سەلاحەدینی ئەیوبی ڕەمزەکە ئی عامە، یعنی نا برێ تایبەت بی بەس تەنها بە کورد، بەڵکو خزمەتەکی عامی کردیە هەموو بە ئیسلام و بە مرۆڤایەتی و بە غەیری ئیسلامیش. کو بە غەیری ئیسلامیش ئەو پیاوە کە ئەو کەسانێک کە دەکەونە بەردەستی کە دوژمنی و ژنەیاری ویش بوونە، عەدالەتی لەگەریان چەسپاندیە و هەروەهاش غەدر و زولمیشیانی لێ نەکردیە و هەروەهاش کە کەتینە بەردەستیشی ئەو ڕەعیە و ئەو خەڵکە و خەڵکی سڤیل و ئیعتیادی ئەوانەش کە مسلمانیش نەبوونە، غەدریانی لێ نەکردیە، ستەمیانی لێ نەکردیە. لەبەر هەندێ سلاحەدینی ئەیوبی هەم ڕەمزەکی نەتەوایەتیە و هەم ڕەمزەکی ئاینیە و هەروەهاش تەمەشا بکەن ئەمە لە مێژوو ئەوەی کە بە ئینساف باسی بکە، دۆست و دوژمن ئەگەر بە ئینساف باسیان کردبی، باسی چاکە و باسی ئەو مێژووەی کە سەلاحەدین ئەیوبی ئەو چەند ساڵەی کە بردیتە سەرێ هەموو بە باش و بە چاکە باسیان کرد، یانی دۆست و دوژمنیش.